دوای ئەوەی ڕۆژی نوێی ئەم مانگە وێنەی ڕووداوێکی سەرنجڕاکێشی نێوان شۆفێرێک و کارمەندێکی هاتوچۆ بەڵاو کرایەوە کە لە قەزای چەمچەماڵ ڕوویدا بوو. لەلایەن هاوڵاتیانەوە دەنگدانەوە و خوێندنەوەی جیاوازی بۆ کرا. پۆلیسی هاتوچۆکە چیرۆکی ساتەوەختی ڕووداوەکە بۆ یەنارتی دەگێڕێتەوە. بولا فلكي ناو بازار كلا سر اركو واجباتي خون بوم ام شوفيرا كلا شقامة كي برامبر موهات لا هاولاتي كي دا تنانا در راشم گرد قصشم لغلا کر بلام لنا كاو كا بستي و بو حال بيد من تنها تواني دم سر اركي بگرم درز بدرگا كاو بگرم مسافه لغلا بروم بلام دوائي مسافه كش حرنم تواني در جيري بكم ويني روداوكا بخيري لا طرقو ملاتيكان بلاو كرايو وقت در دكويت كارمن ديكي هاتو چوي چمچمال خوی با اتومبیلێک دا هەڵواسی بوو ئەوەش دێکدانەوەی جیاوازی بۆ کرا بە جۆرێک بەشێکیان دەیانوت شۆفێرەکە پۆلیسی هاتوچۆکەی ڕاکێشاوە بە دوای ئۆتۆمبیلەکەیدا بۆ زیاتر لە 100 مەتر و بەشێکی تریشان گەڕاندیانەوە بۆ دڵسۆزی پۆلیسی هاتوچۆکە و هەوڵدانی بۆ ڕاگرتنی شۆفێرە سەر پێچی کارەکە وەکو کارمەندانی هاتوچۆش ئێمە لە واجباتی خۆمان بە هیچ شێوەیە سار نەبووینەوە بەردەوام لە ئیجرائاتی خۆمانە بووینە چەند جاری تر توش لەم حاڵەتانە بووینە ئەمە یەکەم جارمان نییە تەنانەت جاری واشەیە کارمەندمان هەیە دەستدرێژی تریشی کراوەتە سەر ئەم حاڵەتانە زۆر زۆر بەڕوومانە بێتەوە ڕووداوەکە لە کامێرای چاودێری سەر شەقامەکەەوە تۆمار کرابوو بەهۆی پابەند نەبوون بە ڕێنمایەکانی هاتوچۆ ئەو کارمەندی هاتوچۆیە دوای ڕووداوەکە سکاڵای یاسایی لە دژی شۆفێرەکە تۆمار کردبوو قایمقامی چەمچەماڵیش لە کۆنفرانسێکی هەواڵیدا دەستگیرکردنی شۆفێرەکەی ڕاگەیاند لەلایەن ئەفسەرە بەڕێزەکانی هاتوچۆ و سەرجەم کارمەندەکان و ئیجراعاتی تەواو کرا و لە هەر ئەو ڕۆژە ئیجراعاتەکە جێبەجێ کرا و ناوبراو دۆزرایەوە دیارم ئێمە تەداخلشمان کرد بۆ ڕۆژی دواترش ئێمە ناوبراو لە ڕێگەی پۆلیسەوە درا بە دادگا و یاسا سەرۆرە لەڕێی دادگاوە ئەو شۆفێرە سزای خۆی وەرەگرێت ئەو ڕووداوی چەمچەماڵ لە کاتێکدایە ناو بەناو حاڵەتەکانی هێرشکردنە سەر فەرمانبەران و کارمەندانی حکومی لە کاتی دەوامی فەرمیدا لە زۆرینەی شوێنە جاجاکانی هەرێمی کوردستان ڕوودەدەن کارمەند و ئەفسەرانی هاتوچۆ بێ جۆدانە دۆخی کەشوهەوا ڕۆژانە لە شەقام و شوێنە گشتەکاندا ڕێنمایی دەدەن بە شۆفێران بەڵام هەندێ جار لە کاتی هێرکەکانیاندا بەریەککەوتنیان دروست دەبێت لەگەڵ شۆفێراندا ئەوە جوای کردووە ڕووداوی نەخوازراوی لێ بکەوێتەوە ڕزگار جەبارێ نارتی چەمچەماڵ